هەلۆ جەماعەت، چۆنن؟ باشن؟ ئەحواڵتان، تەندروستیتان؟ تەوانەوە دەچینەوە سۆران. دەچینەوە سۆران. ئێ. ئیشمان. ئیشمانەیە. پاشتاریش. پاشتاریش دێنەوە هەولێر. داوەتی منیش. داوەتی ئالان نییە کاکە. بزانین چمان لە دادنیا شێخە. هەرچی خۆی ئارێ ئەرێ، بزانین دەچین، بزانین چی دێتەوە. بای الله واش لە سنووری تورکیا هاتینە خوارێ. الله، ئەو زۆر ڕاقی مامە سەرا سەرگە لە زۆر دەکا. ئێستا من لە دەوەرە دەوەرە. الله، ڕاقیە، جەوەکەم بەدرە بەدرمە. ئەی ماشەڵڵا، ئاوەکو دێتە خوارێ. خۆشە خۆشە، ئینسان دەبی جاروێ ئەو پیاسەشی بۆ جیانەدا بکە. ئەڵڵا، ئاوەکو دێتە خوارێ. ماشەڵڵا ماشەڵڵا. کەرەوەڵا ڕاتێنیم بوو بە قەرعان. هاتینە نزیک ئاوەکەی. ئەی ماشەڵڵا. واش واش ساردە، زۆر جوانە، تەمەن درێژ بوو. ڕەش ساردە و ئاوە. چ باش پێنجی لێ دێ ئێرە. ها، ئیشی خوای. یەک، دوو، سێ. دەم چاوم بوویتە تامسکە تامسکە، نازانم لە چ ترسامە، با قورعان لە هیچ دەترسامە. جێش زۆر خۆش. ئەرێ والله زۆر خۆشە. ها، ئەو زۆر ڕاقی هەم بوویتە تامسکە دەم چاوم، با قورعان ئەوە تاقیم کردەوە. پێش جێژنا ئەدەبی ئەم شتەکم لێبێ، بەس باشە، بە تامیسکەکەی باشترە. هەیە لەی جێ شتیوە کورە کوردستان یعنی بەهاشت. ئەها، وەڵا بەهشتیە بەهشتی. ئەوانەش لە کاتی ڕسم گرتنی. ئەم ڕسمی دەگری. بسم الله الرحمن الرحيم. بیانی مدیری زۆر زۆر جوانمان ئەگات دەست ئەوانەی کە حەزە چی. دیسان. فلتەری پیاوان. وڵای فلتەر زۆر fresh. کورس تەبیعیە، تەبیعی ڕەنجی خۆمانە تا. ئەز باسی فلتەرمان دەکردین، وڵای زۆرتری فلتەر فلتەر. فلتەری منە. فلتەری شێری ئارە. ئای بە قوربان زەمینە. سێ چار پێنج فلتەرمێ، پێنج فلتەری تەبیعی. شتێکی معقول و پیاوانەیە. ئارێ. کو بیارەوە. جەماعەت، بڕۆنە ناو لێنزەکانم، ئەو پێنج فلتەرمێ، فلتەری جوانن، بڕۆ خۆتان بەکار بینن. شتی زۆر معقد بەکارمێن، ها شتش fresh. بە خۆتان بچ، خۆتان بە خۆتان. بە خۆت کوێرەوە. دوور بە دوور بمان بینن برێ وڵام. نییە. برا گەورە، غەریبیم دەکرد بە قورعان. با قوربان دەبم. ئەوە سناپەکەی لۆ 2-3 سەعات ڕاوەستایە. سونی نەدایەوە ڕۆ. ئالە باشە، ڕۆژێک گرتیان. با قوربان دەم کاکە، سناپەکە هێندە کێشەی تێدایە، ئینشاڵڵا چارە بیتن و 3-4 سەعات. آه. هیچ خۆی لێ دەدۆ. کەس لا نەبردی بەخۆی. نا بە ئەوە چ خۆمان. نا والله هیچ ناکە. با قوربان دەم کە وەزعەکە تێک چوو. ئەوە هەستان لێرە بارانش زۆر زۆر باری لێرە بۆ گۆماو. ئەوە لێرە بارانێکی زۆر باری. ئەوەش کاک میرانە. کاک عەلی جغارە سلێویە تازە پێ کردیان. ئەوە بەر دەبیتەوە. ئەوەش کاک دانای بەرز و بەڕێز خۆشەویستە لە کنەما. زۆر زۆر سپاس دەکەم. چەند فەقیری وەی چەند فەقیری ئەتوو. ئەولۆ هاي. دري مني كاك احمد.